مەزایەکان زۆر زەختی لەسرە دووش ئاوی شۆرش و سەری دێتە خوارێ یەکجار زبر و زارەکەشا کو دەبینی زبر و عارەبانە هەمووی کامتێنی و الحەمدوللا بە سەلامەت مەردووکانیشم لەوێندەرە بەس لە دەرکی ئەحتیمالە چوو پێژۆرێ و دووش زەختەشی زۆر لە مەزایەکان هەیە بەڕاستی وی يعني زبر وزارەکان ئەو بەقاران شە يعني بەڕاستی ڕێڕەوی ئاوی تەواتەواو دەژیری بەخوای ئێستا بە حیسابی ئێرە بیۆنیوی بیتۆ مەتر و بیست مەتر و سی زیاترە ئەکەیت ئەو عارەبانە ئەوە ئەو مێزێ ئەو مێزێ هەر هەموو ئێوە ئاستی ئاوەکەی وانیوی بیتۆەوە دەبینی وەکو دەرێ يعني كوبري غير روش يا دربند شي جوره بي بروات اروا يعني شويش عينه واو شوي دي بقران هم زختي مزرعه كان خان نكراي نو سر عند شي زور يا خان نكراي تو عند شي يعني نانغا تير خان بكاتو راس است سر ما مزرعه بهيز نو عشق الا دبي عفر بكري ودوش زختي اوي سر يزول دي تو خان يعني يوري روي اوي بقور انه ما باشتر بخواتا أو لعزيز يارنيا.